بەڵێ ئازیزان، بابەتی سۆشیال میدیا یەکە لە بابەتە بەربڵاوەکانی سەردەم کە لەوانەیە هەریەکەمان لە جیاتی یەک سۆشیال میدیا کۆمەڵێک سۆشیال میدیا و کۆمەڵێک ئەکاونتمان هەبێ، بەڵام ئەوە گرنگە کە بتوانین چۆن سوود لەم سۆشیال میدیانە وەربگرین، جگە لە بابەتی هەواڵ و زانیاری چۆن بتوانین بیکەینە ڕێگایەک، بیکەینە دەرگایەک بۆ ئەوەی کە بزنسێکی پێوە بکەین، داهاتێکی کەم هیچ نەبێت لە ڕێگەی سۆشیال میدیاکانەوە بۆ خۆمان بەدەست بخەین. هەیە کەسانێک هەیە کە داهاتیان هەیە یاخود بڵێین ئیشێکی تر دەکەن، بەڵام دەیانەوێت لە پەنا ئیشەکەی خۆشیاندا لە ڕێگەی سۆشیال میدیاوە پەرە بە ئیشەکەیان بدەن، زیاتر ئیشەکەیان بەرەو پێش بەرن، یاخود دەیانەوێت لە سفرەوە ئیشێکی ئۆنلاین دەست پێ بکەن. ئەمانە چۆن دەست پێ بکەن؟ چۆن بتوانن پەرە بە ئیشەکانیان بدەن، سۆشیال میدیاکانیان بەهێز بکەن لەگەڵ ئەوەی کە دەیانەوێت لە سفرەوە دەست پێ بکەن؟ ئێمە. ئەمە دەرفەتێکی کراوەشە، یانی زۆر کەس ئەتوانێت سوودی لێ ببینێ گەر بێکار بێ یان لە ماڵەوە بێ حەز بکات لە بوارەکە دەربکەوێ. یان بتوانین پیشەکەمان یاخود بزنسەکەمان بۆ دەرەوەی ئەو ناوچەی کە خۆمان تیایدا هەین بگوازینەوە، کە ئێستاش لە ئێستادا گەیاندن یاخود بە بازاڕکردنی جیهانی زۆر بەربڵاوە کە دەتوانین تەنها لە ناوخۆی کوردستانە نەمێنینەوە، بەڵکو بۆ دەرەوەی عێراقیش، بۆ ناو عێراق، بۆ خوارووی عێراقیش بابەتەکانمان گەشە پێ بدەین و بەربڵاوی بکەینەوە. بۆ قسەکردن و زیاتر لەسەر ئەم بابەتە و چەندین پرسیاری تر میوانێکمان هەیە لە ستۆدیۆ کە گفتوگۆی زیاتر دەکەین لەسەر بابەتەکە، ئەویش زۆر بەڕێز وەرزێڕ بابەکر کە ڕاهێنەری بازاڕسازییە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر بێی کاک وەرزێڕ. زۆر زۆر سوپاس، بەیانیتان باش. زۆر زۆر سوپاست دەکەم بەڕێزی. کاک وەرزێڕ با لەوە دەست پێ بکەم، چۆن ئێمە بتوانین سۆشیاڵ میدیاکانمان بکەین بە بزنس میدیا؟ کەسێک بیەوێت لە سفرەوە دەست پێ بکات یاخود کارێکی هەبێت بیەوێت گەشە بە کارکەی بدات لە ڕێگەی سۆشیاڵ میدیا. هاتنی سۆشیال میدیا کاتێک بەم لێشاوەی لە چەند ساڵی ڕابردووە ڕووی تێکردین خۆی بۆ خۆی شۆڕشێکی گەورە بوو بۆ کەسانی کە دەیانەوێت ئەو کارەکان بسنسەکان ئیشەکانیان بگەین بە زۆرترین کەس. لەبەر چی؟ لەبەرئەوەی ئەمڕۆ بمانەوێ و نەمانەوێ من لە چەندین چاپێکەوەی تریش ئاماژەم پێداوە یەکێک لەو شتانەی کە زۆرترین کات پەیوەستین پێوەی زۆرترین کات ئالوودەین پێوەی، زۆرترین شوێنێکە کە زۆرترین خەڵکی لێ بێ. بزنس بۆ چییە؟ بزنس چی ئەکەی؟ کاتێک کۆمپانیایەک باشترین product دروست ئەکا، چاکترین ستاف ئەیەنێ، چاکترین ئەوەی کە پێی دەوترێ بەرهەم دروست ئەکا بۆ چییە؟ بۆی زۆرترین کەس بیبینێ. ئێ باشە لە سۆشیال میدیا شوێنێک باشتر هەیە کە زۆرترین کەس بیبینێ؟ لە سۆشیال میدیا شوێنێک چاکتر هەیە کە بێ بەرامبەر سەیری شتەکەی تۆ بکا؟ بەشێکی زۆرمان سەعات یانزە و نیوی شەو، دوانزەی شەو، ئەخەوین دوای ئەوە ئەنتەرنێتەکەمان تیا نامێنێت چاوەڕێ ناکەین بەیانی بێت خۆمان بچینە بازاڕ یەکسەر داوایەکەین لە هاوڕێیەک لە دوکانێک لە شوێنێک داوایەکەین یعنی چی یعنی پێش ئەوەی دەستکەین بە سۆشیال میدیا ئەبێ بزانین چ شوێنێک هەیە بۆ ئەوەی کە تۆ بسنسێک ئیشێک کارێکی تێدا عەرز بکەی. بۆ ئەوەی تۆ پەیامێکی ئیشەکەی خۆتی تێدا بڵاو بکەیتەوە لەم شوێنە لەم جێگەیە باشتر لە سۆشیال میدیا نییە. کەواتە ئێمەی گەنج ئەگەر کەسێک ئیشی نییە، ئەگەر کەسێک ئیشێکی هەیە و ئیشەکەی بە دڵ نییە، ئەگەر کەسێک ئیشەکەی هەیە ئیشەکەی بە دڵە بەڵام ئەزانێ داهاتی زۆر نییە، هەر یەکێک لەمانە دەتوانێ ئەمڕۆ سوود لە تۆڕە کۆمەڵایەتییەکان وەربگرێ. بە چەند هەنگاوێ دەست پێ بکە. هەنگاوی یەکەم پێویستە بیر لەوە بکاتەوە تۆ دەتوانیت لە رێگەی گۆڕینی باوەڕەکانەوە دەتوانی لە رێگەی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە سەرچاوەی داهات پەیا بکەی. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم دەست کە بە دروستکردن و دانانی page ێک. ئەمەش خاڵێکی زۆر زۆر گرنگە کە تۆ page ێکت دانا ئینجا چی بکەی بە بێ بەرامبەر. باشە هەچ پلاتفۆرمێک بێ ئەبێ یان ئێوە پلاتفۆرمێکی دیاریکراوتان هەیە کە دەزانن بزنس بەرەو ئەم ئەی چۆن ئەی چۆن ودیا ئەبێ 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 ئێمە من کۆ ئێمە کۆرسەکانمان دیاریەکەین بۆ نموونە تۆ بێ بزانی یەکەم شت چی ئەفرۆشی بۆ نموونە چ چ شتێک ئەفرۆشی تۆ بۆ نموونە بۆ نموونە بۆ نموونە بابەتی مەیکەپ بابەتی ئێکسسوارات بابەتی جلوبەرگی خانمان باشترە ئەگەر خانمێک دەست پێ بکا focus ەکەی تەرکیزەکەی لە سەر ئینستاگرام بێ لەسەر سناپچات بێ بۆ؟ لەبەرئەوەی زۆرترین کڕیارانی ئەو بوارە لە ئینستاگرام و سناپچاتن بەڵام کەسێک ئەزانێ بۆ نمونە کەسێک بەرهەمێک ئەفرۆشێ کە کەسێکی بەتەمەن پێویستێتی کە بەرهەمێک ئەفرۆشێ کە کەسێک پێویستێتی تەمەنی سەروو 40 ساڵە سەروو 45 ساڵە بەشێکی زۆری ئەمانە لە فەیسبووک و لەم پلاتفۆڕمە دەتوانن تۆ بەرهەمەکانت عەرز کەیت و ئەوان لێت داواکەن بۆیە کاتێک تۆ داوایەکەی یەکەم شتە بێ بزانی کڕیاری تۆ لای کێیە گرانت کاردۆن کتێبێکی هەیە لەسەر باسی ئەوە کات چۆن نامیلکەی ملیۆنەرێک ئەڵێ ئەڵێ پێشەوەی دەستکەیت بە بسنسێ پێشەوەی دەستکەی بەکار ئەبێ بزانی پارەکەی تۆ لای کێیە. ئایا پارەی تۆ بڕیارە بۆ نموونە بابەتی مناڵانە فرۆشی، بابەتی ئەوەی کە پێی دەوترێ جلوبەرگی خوار مناڵی پێنج ساڵە فرۆشی، شیرە فرۆشی، دایبیە فرۆشی، ئەمە لای single ێک نییە بتەوێ نەتەوێ. یانی target ەکەی تۆ لای single ێک نییە. ئەو کەسەی شتێ لە تۆ ئەکرێ single ێ شت لە تۆ ناکرێ. دایک و باوکێک شت لە تۆ ئەکڕێ کە منداڵێکیان هەیە، منداڵەکەیان لە سەرەتایە. ڕوونە؟ واتە تۆ ئەبێ بزانی target ەکەی تۆ ژن و پیاوێکی تەمەن 70 ساڵ نییە. target ەکەی تۆ کەسێکە کە لە سەرەتای ژیان و لە دەستپێکردنی ژیانا بن. ئەمانەش بە چ پێوەرێک ئەبێ؟ بەو پێوەرە ئەبێ یەکەم جار تۆ بە بێ بەرامبەر. بۆ؟ بڕی هیچ کەسێک لە ئێمە کە هەموومان ئێوە شتان داوا کردو لە تۆڕە کۆمەڵایەتیەکان وایە؟ بەڵام ئایا ئێوە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ ئەوە بەکارێنن شتی لێ داوا بکەن؟ نەخێر سەرەتا بۆ چێژ وەرگرتن بەکارێنی بۆ کات بەسەربردن بەکارێنی بۆ حەزێکی خۆت بەکارێنی بەڵام کاتێ offer ێتە بەڵام کاتێک offer ێکێتە بەردەمت کاتێک offer ێکێتە بەردەمت ئەڵێی با فریا بکەوم داوای بکەم داشکاندن کراوە من شتانم زۆر بینیوە ئەڵێ با فریا بکەوین page ەکەیان دوو ڕۆژی ماوە دوو ڕۆژە مەسەن ئەو داشکانیان ما واو لێ دێ ئەڵێ با زوو داوای بکەم بۆیە ئێمە هیچ کەسێک هەر ئەو چەند ملیار کەسەی لە عالەمە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ داواکردنی شت داوا ناکا بەکار نایەنێت ئەنتەرێنتەکەی تێ ناکاتەوە بۆ ئەوەی شت داوا بکا بەڵام بە لائیرادی تۆ ئەبێ بزانی پەیامێکی بۆ بنێری پەیامەکە لەگەڵ حەزی ئەوا پڕ بێتەوە پەیامەکە پێداویستیەکی ئەو پڕکاتەوە ڕێگەیەکی دووری ئەو نزیک بکاتەوە بارێکی گرانی بۆ ئاسان بکا کارێکی قورسی لەسەر ئاسان بکا ئەمە وای لێکا بە ئاسانی بڕیاری کڕینەکە بات و لە تۆ بەرهەمەکە داوا بکات. زۆر باشە ئەگەر کەسێک هەموو تۆڕە کۆمەڵاتیەکانی هەبێت بۆ بزنسەکەی ئەمە کارێکی هەڵەیە؟ وەی ئەزانی بابەتێکی چۆنە ئەم بابەتە ئەڵێ ئەوەی بە دوای چەند کەرێ شکا بگەرێ چی بۆ ناگیرێ بۆ لەبەرئەوی پێت وا نەبێ دانانی تۆڕە کۆمەڵایەتیەک و page ێکت دانا و پۆستێکت دانا و ئیتر دانانی page ەکە ئاسانە بەس ئیدارەکردنی قورسە، جوابدانەوەی comment ی قورسە، ڕۆژانە دانانی story قورسە، دروستکردنی داستان ئەبێ لەو بەرهەمە بڵاوی کەیتەوە تۆ ناتوانی بۆ نمونە لە ئینستاگرام هەت بێ لە فەیسبوک هەت بێ لە سناپچات هەت بێ لە تیکتۆک هەت بێ ناتوانی بەچی فریا بکەوی ڕوونە یعنی تۆ ئەبێ بزانی ڕاستە با هەت بێ با هەت بێ خراپ نییە بەڵام ئەبێ بزانی target ەکەی تۆ لە کوێدایە بەڵام بەڕاستی ئەمڕۆ گەنجان ئەوەی کە ئەوەی کە ئیشەکەی گەنجەی کڕێ جا گەنجێکی تر لە 14 ساڵ و 15 ساڵەوە تا 35 ساڵ و 40 ساڵیش ئینستاگرام یەکێکە لە باشترین پلاتفۆرمەکان یەکێکە لە باشترین پلاتفۆرمەکان بۆی کە تۆ بەرهەمێکی خۆتی تێدا نمایش کەی جا ئەویش چۆن ئەویش بۆ نمونە ئەبێت بە reel بێ ئەبێ هەستی تامەزرۆیی بۆ دروست کە ئەبێ وای لێ بکەی لەسەر پۆستەکەی تۆ بوەستێ ئەبێ وای لێ بکەی share ی کە ئەم ئەم هەموو ئەم شتانە پرسیار لا باشە ئەمە ئاسانە فێربوونی ئەم تەکنیکانەی کە تۆ باست کردی یان بەڕێزتان ئەمە خاتوونی بەڕێز عیلمە عیلمە بۆ نمونە چۆن کەسێک لە بۆ نمونە لە زانکۆیەک لە پەیمانگایەک بەشێکە خوێنێ ئەمە چۆن عیلمە ئەمڕۆ عیلمی social media عیلمە یعنی ئێمە من خۆم ئەو کۆرسانەی کە کردوومەتەوە سوپاس بۆ خوا دوای کۆرسەکانیش feedback ێکی زۆر زۆر باش هەبوو خۆم چەندین کۆرسم وەرگرتووە هەم ئەزموونی واقعی و تەجروبەم کرد چونکە من شتەیە کۆرس وەرێگری موهیمە بەڵام لە موهیمە واقعەکە موهیمە واقعی هەرێمی کوردستان چ شتێک موهیمە ئێستا خەڵکێک بەشێکی زۆرمان لەوانەیە تەئسیر ببین بە بابەتی دواکەوتنی مووچە و ئەمانە بەڵام بمانەوێ نەمانەوێ ئەو کەسانەی کە ئیشی ئۆنلاین نەکەن حاڵیان لەو کەسانە باشترە کە دوکانێکیان لە ناو بازاڕە بۆ لەبەرئەوەی تۆ بێ بزانی زۆر کەس کە ئیشەکەی تۆ بینێت کە بەرهەمەکەی تۆ بینێت نایەتە بازاڕ بەڵام خاوەنی داهاتی باشە خاوەنی سەرمایەی باشە خاوەنی جێگەی باشە بۆیە زۆر لە ئەو کەسانەی کە ئیشی ئۆنلاین نەکەن لەوانەیە حاڵیان لە حاڵی ئەوانە باشتر بێت لە بارودۆخە قورسەکانیشا کە لە بازاڕە دوکانێکیان هەیە. باشە دوای ئەوەی کە بۆ منە پلاتفۆرمەکمان دانا و دەستمان کرد بەوەی کە ئەو کاڵا یان ئەو بەرهەمەی هەمانە بڵاوی بکەینەوە ئێوە چی هەنگاوێک بنێن ئێوە چۆن ڕێنمایی کەسەکە کەن جاری وایە پەنا بەینە بەر سپۆنسەر جۆرێک لە ڕیکلام و ئەو بابەتانەی کە ڕەواج بە بابەتەکەمان بدات. ئەسڵەن سپۆنسەر ئەمە لەوانەیە ئەو هاوڕێیانەش کە ئیشی ئۆنلاین ئەکەن بزانن سپۆنسەر ڕێگایەکی دروست نییە لە سەرەتای دانانی page ا لە سەرەتای دانانی page ا سپۆنسەر بۆ دەستپێکردنی فرۆش نییە سپۆنسەر بۆ زیادکردنی فرۆشە. زۆر جیاوازی هەیە دەستپێکردنی فرۆش بە سپۆنسەر بێ لەوەی زیادکردنی فرۆش بە سپۆنسەر بێ تۆ ئەبێ خۆت سەرەتا page ەکەت دانابێ فرۆشت دەست پێکردبێ خەڵک بەرهەمەکانت لێ داواکا سپۆنسەر لە کۆتا مەرحەلەی بسنسی ئۆنلاینایە سپۆنسەر بۆ زیادکردنی فرۆشە بۆی فرۆشەکەت چەندین بەرامبەر زیاد بکرێ بەڵام ئەوەی کە ئێمەش ڕۆژانە پەیام ئەدەین بە خەڵک من ڕۆژانە comment ی زۆر زۆرم بۆ دێت دەستم کردەوە page ەکە دەست کەم بە سپۆنسەر دەت بۆ دەست پێ ئەکەی بە سپۆنسەر یەکەم جار ڕێگاکان تاقی بکەرەوە یەکەم جار زانیاری بێ بەرامبەر بڵاو کەرەوە یەکەم جار ئا ئەو خەڵکە وا لێ بکە page ەکەی تۆ لە نێوان page ێکی تر و لە نێوان page ێکی تر و لە نێوان page ێکی ترا بێن بۆ لای تۆ. ئێ بۆ؟ ئەبێ تۆ ئەوەندە تامەزرۆیت لا دروست کردبێتن، ئەبێ ئەوەندە point ێکی جیاوازیت لا دروست کردبێتن، بۆ نموونە خانمانەوە زۆر زۆر باشترن، بۆ نموونە ئەچی بۆ بازاڕ پێنج دوکانی جانتا دانراوە، دوکانێکی حەوتەم هەیە لەو سەرەوە، ناچی بۆ یەکەم، ناچی بۆ دووەم، ناچی بۆ سێیەم، ئەچی بۆ شەشەم دوکان. سوورە زانی هەم ئەوانیش هەمان جانتا ئەفرۆشن، بۆ؟ لەبەر ئەوە جیاوازی دا دروست کردوە، بۆ؟ یەکەم لەوانەیە ئەو خاوەن دوکانە لای ئاسایی بێت چەند جانتا تاقی بکەیتەوە، لەوانەیە لەسەر دڵی گران نەبێ ئەگەر ئەو جانتایە بیبەیت و بیهێنیتەوە، لەوانەیە ئەگەر جانتاکە لەگەڵ پێڵاوەکانا تەنسیق بکەی زۆر زۆر لای ئاسایی بێت، دە مشتەری وەسابێ، 15 مشتەری وەسابێ دەموچاوی گرژ ناکا، بۆیە تۆ لە نێوان شەش دوکان، حەوت دوکان، هەشت دوکان، دە دوکانە، دوکانی ئەو دوکانەی دڵخوازەی خۆت هەڵەبژێری کە دەتەوێ. مامۆستا وەزیر هەنێ کەس پێیان وایە ئەمە تەنها بۆ دوکانە بەڵام لە ئۆنلاینیشا لە ئۆنلاینیشا وایە لە ئۆنلاینیشا وایە جاری وایە ئۆنلاینێکە جلەکەت بۆ ئەگۆڕێتەوە زۆر سەدەیە. ئۆنلاین جلەکەت بۆ ئەگۆڕێ ئۆنلاین جوان جوابی نامەکەت ئەیاتەوە ئۆنلاینێک بەشێکی زۆری ئۆنلاینەکان بەداخەوە ئیستیغلالی خانمان ناکەن. بەشێکی زۆری پەینەکان من ینی کۆمەڵێک هاوڕێ کە داوایان کردوەتی بەشی لە page ەکان بەداخەوە ئیستیغلال دەکەن ئەزان ئافرەتی ئیستیغلال دەکەن وا ئەزان تۆ نازانی سعری گرانن لەسەر دانێن بەرەمەکە و بەرەمێکت بۆ ئەنێرێ ناڵێ تۆ ئەو بەرهەمە بەدڵی خۆت ئەگەر بەدڵت نەبوو یاخود ئەگەر ئەو ڕەنگە نەبوو ئەو quality ە نەبوو ئەو شکڵە نەبوو هەنێت page ەیە هەنێ شتێ من ئەزانم بۆ نمونە تۆ چاکەتێک داوا ئەکەی بەڵام لە بەرامبەرا بۆ نمونە گەورەکەشێ بۆ ئەنێرێ وەسەتەکەی خۆشی داوا کردە بۆت نەنێ بچوکەشێ بۆ نێ ڵێ کامیانێ بە دڵ بوو تۆ هەڵیبژێرێ تۆ لەم هەموو page ە ئەچی ئەمە هەڵبژێری چی و داوا لە page ەکە بە تڕ و منەتە جارە کابرا کوردەتی جوابیت نامەکەت ئەداتەوە لەگەڵ تا گفتوگۆیەکی زۆر زۆر باشی نییە جا ئەمەش دیسانەوە بۆ ئێمە لە فرۆشی تەلەفۆنیا باسێکین تۆ کەسێک تەلەفۆن بۆ تۆ ئەکا وەکو وا بێتە دوکانەکەت ئەبێ سەرەتا گوێی لێ بگری بزانی داواکارەکەی چییە پرسیاری لێ بکە زۆر جار ئاسایە هەندێک جار ئاسایە هەندێک جار کێمان لەگەڵە لە چ شوێنێکەوە هەیە یەک دوو جارێ ناوی خۆی بهێنەرەوە لە تەلەف باسی فرۆشی تەلەفۆنی ئەکەم باسی فرۆشی ئەمانە ناکەم بۆ هەموو ئەمانە کاتێک هەموو کەسێک کاکین هەر لە خۆی خەڵک پێی ناخۆشە بڵێ کاکی نا خاتووین نا مەسەلەن زۆر گرنگە ناوی کەسەکە خۆ چکم باشترین شت کە کەسێک لە خۆی لە هەموو شتێک داگرێ ناوی خۆیەتی. ناوی خۆیەتی بۆ نمونە کێمان لەگەڵە بەڵام ئەمەش زۆر جار هەندێک کەس لەوانەیە گلەیی بکەن نەچێتە چوارچێوەی خوا نەخواستە ئیستیغلال کردنەوە ئەم بابەتەش گرنگە هەنێ ئافرەتێ حەز ناکا ناوی خۆی بڵێ پیاوێ هەنێ حەز ناکا ناوی خۆی بڵێ بەڵام ئەگەر هەر کەسێک زانی خاوەن page ەکە باوەڕکە ئەمە هەموومان لە ئینانە بەش بەس بزانی پارەو لێ ناخوا. بەس بزانی قۆڵێ نابڕێ بەس بزانی مەبەستی ئەوە نییە بەرهەمەکە بەسەر تۆ ساغ کاتەوە چەنێک پارەی پێ بێ ئاساییە. مامۆستا وەرزێر هەنێ جار وا زانین ئەگەر بۆ نمونە کەسێک کاڵایەک بکڕێ ئیتر ئەمە تەواو نەجاتمان بوو بەڵام ئایا چ بکەین بۆی کەسەکە دووبارە خۆی لێمان خاڵی بکڕێتەوە بەهێزی سیقەیەک دروست فرۆشتنی بکەینەوە. یەکەم بەرهەم هیچ ئازایەتیەکی تیا نییە باوەڕکە منداڵێکی حەومانگ حەوساڵ نەک ببورە لە بازاڕا لە ئۆنلاین لەوانەیە جوابی شتێکت باتەوە جاری یەکەم پێت بفرۆشێ هیچ ئازایەتی تیا نیە موهیمی تۆ لە خاڵی فرۆشتنە موهیمی تۆ بەهێزی تۆ کاریگەری تۆ بەردەوامی تۆ ئەوەیە جاری دووەم بێتەوە بۆ لات ئەمە بۆ بەرهەمێک ئەگەر بیەوێ بەڵام بۆ بەرهەمێک کەسێک هەیە کەوانتەر ئەفرۆشێ کەوانتەر لە ژیانا خەڵک چارە داوایەکە ئەگەر نەشهاتەوە بۆلات ئەو شوێنەی تۆ ئەو page ەی تۆ account ەکەی تۆ بنێرێ بۆ هاوڕێکانی بۆ ئەو کەسانەی کە بەنیازی ئەوەن ئەگەر خۆی هاتەوە ئەوە سەر سەر و سەر چاوم ئەگەر بە شتەکە بۆن جانتایەکە یەتەوە بۆ نمونە بۆن بەڵام بۆ نمونە بۆیاخی دیوار دیوار کاکە خۆمە هەر خەڵک ساڵی چەند ساڵ جارێکە بەڵام هاوڕێکەی خوشکەکەی پورزاکەی خاڵۆزاکەی ئامۆزاکەی چونکە کۆمەڵایەتین بۆ بسنس جا باشترین بسنس چاکترین بسنس لە ئۆنلاینە جاران ئەیانو بسنسی ئەوەیە face to face بووە بە دەماودەم بیگێڕیتەوە بەڵام سەری ئەو پلاتفۆرمانە بکە share ی داناوە share send ی داناوە ئەگەر حەتاوەکو ئەو voice ەی کە تۆ بڵاویەکەیتەوە ئەو پۆستەی کە تۆ بڵاویەکەیتەوە ئەو پەیامی تۆ بڵاویەکەیتەوە هەتاوەکو send ی زۆرتر بێ واتا بینرێ بۆ هاوڕێکانی هەست بکا خۆی تیا ئەبینێتەوە هەست بکا پێداویستیەکی ئەویش حەلەکا هەست بکا یارمەتیەکی ئەویش ئەدا هەست بکا کارئاسانی بۆ ئەویش ئەکا ئەمە ئیشەکەی تۆ لە ماشیە و زۆر زۆر باش بەڵام هەتاوەکو save و sent و comment ی کەم و tag ی ناردنی هاوڕێکانی تاکە ئەم بزنسەکەی تۆ پێویستە بەخۆداچوونەوەیەکی بۆ بکرێت. بۆی بەرەو باشبوون بچێت. زۆر باشە باسی زانیاری بێ بەرامبەرت کرد ئایا کەسێک کە دەست ئەکات بە ئیشێکی ئۆنڵاین و page ێک دانێت پێویستە سەرەتا یەکسەر بە فرۆشتن دەست پێ بکا یان پێویستە زانیاری ببەخشێتەوە؟ هەر پێویستە سەرەتا زانیاری ببەخشی بۆ نمونە چەنێک؟ ئەم ماوەکەی نمونە دیاری ئەم بکەی. نمونە بۆ نمونە زۆر هێناومەتەوە زۆر بەس نمونەکە با واقعیە بۆ نمونە کەسێک ئێکسسوارات و سەعات ئەفرۆشی ئێکسسوارات و سەعات ئەفرۆشی زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە ئەم کەسە جا ئەگەر سەعاتی ئافرەتان ئەفرۆشێ ئەگەر سەعاتی پیاوان ئەفرۆشێ من من زۆر باس کرد بەس ئەمەوێت تێبگەن ئەم شتە نمونە زۆر ئاسانە خەڵک ئیسفادەی لێ کردوە بۆیە باسێکم تۆ کە دەست ئەکەی بە سەعات یەکسەر مەڵێ ئەم سەعاتم هەیە بە 3000 چی بکەم یەکەم جار وەرە بگەڕێ باسی جۆرەکانی سەعات بکە سەعات بۆ نمونە بۆ جلوبەرگی ڕەسمی سەعات بۆ جلوبەرگی casual سەعات بۆ جلوبەرگی بۆ نمونە ئاهەنگەکان سەعات بۆ جلوبەرگی بۆرە بۆرە پرسیار بکە گرانترین سەعاتی جیهان کێ ئەیکاتە دەستی وەرە پرسیار بکە بۆچی ئەڵێن سەعاتی سویسری نەدامی سەعاتی سویسری بۆ سویسرا بە سەعات بەناوبانگە باشە بۆ ئەو هەمومانەوەمان بینیوە سەعات بۆچی کە ئەیبینین لە بازار کە ئیش ناکا لەسەر دە و دە دەقەیە خەڵ بە دوای شتی جیاوازا ئەگەڕێ وەرە تۆ بە باس باسی سەعات کە بۆچی هەنێ سەعات ئاوی تێچێ بۆچی هەنێ سەعات ئاوی تێ ناچێ بۆچی هەندێک سەعات بەشی ماوەیەکی زۆر زۆرەکە بەڵام هەندێ سەعات ئەوەی کە پێی دەوترێت بەشی ماوەیەکی کەمەکە واتە بە چەند پۆست هەتا ئەتوانی بۆ نە بە 10 پۆست 12 پۆست جا ئەم بەچی پۆستەکەت هەنێ جار پێویستە بە فۆتۆ بێ هەندێ جار پێویستە بە فۆتۆ بێت و لە caption زانیاری بنووسی. هەندێ جار پێویستە بە زنجیرە فۆتۆ بێ واتە زنجیرەکان تێپەڕێنی. هەندێ جار پێویستە بە reel بێ واتە بە reel بێ خۆت ئەوەی کە voice cover ێک خۆت قسەی لەسەرەکەی کۆمەڵێک ڤیدیۆی خۆت قسەی لەسەرەکەی. هەندێ جار پێویستە لەوانەیە خۆت قسەی لەسەر بکەی. ڕوونە واتە بە کۆمەڵێک شتی جیاواز جیاواز بۆ کاتێک تۆ ئەمانە بڵاوەکەیتەوە بە لائیرادی بە لائیرادی خەڵک حەزەکا سەعات بکاتە دەستی حەزەکا شێوازەکانی سەعات جۆرەکانی سەعات شکڵی سەعات بۆ نمونە ئەم سەعاتە کە دروست ئەکرێت تەمەنی سەعات چەنێک ئەمێنێتەوە مێژووی سەعات لە سەردەمی فیرعەونەکان و پێش فیرعەونەکانەوە چۆن بووە ڕوونە خەڵک ئیش لەسەر ئەمانە ناکا یە سەعاتێ دانێ ئەڵێ کاکە ئەم سەعاتە بە دەستبەنێکەوە بە 25 هەزار ئێ نایکڕێ ئەخر بۆ بیکڕێ؟ ئەگەر تۆ پیا یەنە باسی گرنگی سەعات کە بۆچی ئەستێرە گەورەکانی عالەم بە ڕۆناڵدۆ و میسی و بە ئەستێرەکانی بۆڵیوود و هۆڵیوودەوە بە ئەستێرە سینەمایەکانەوە بۆچی بە بەردەوامی گرنگی بە سەعاتێن؟ ڕاستە. ئێ خۆ هەمووشمان مۆبایلمان پێیە هەمووشمان ئەزانین کاتەکە چەنە بەس بۆ گرنگی بە سەعاتێن؟ بۆ سەعات خانمان لەم دەستایە بۆ نمونە پیاوان لەم دەستە یعنی ئەبێ پرسیاری مێشکی ئەو کەسەی کە بیر لە سەعات ئەکاتەوە وەڵام بەیتەوە ئینجا وەکو تۆ بە لائیرادی بە slowly بە هێواشی خۆت وردە وردە دەستەکەی بە سەعات page ەکەی بە پەیامەکەت بڵێم page ەکەی سەعاتە فرۆشێ لەگەڵی ئەزانی سەعات چی نزیکیەکیە کاکە سەعات نزیکی هەیە لەگەڵ بابەتی ئێکسسواراتە سەعات نزیکیە لەسەر لەگەڵ بابەتی ئەتوانی لەگەڵ تەنسیقی جلوبەرگا سەعاتەکان بگونجێنی بەڵام ئێمە ئەو پەی کێشەشمانەیە بەشێکی زۆری page ەکان ڕۆژێ سەعات دانێ باشە ڕۆژێک ئێکسسوارات دانێ ڕۆژێکی تر زۆر زۆر دوورەکەوێتەوە دەسێ ئەچێ دەسەکا بە فرۆشتنی پارچەی ئۆتۆمبێل ئەخر زۆر زۆری فەرقە کاک زۆر زۆری تۆ ئەبێ بزانی بوارەکەی دیاری نەکردووە. بووە ئەبێ یەکێک یەکێک لە بابەتە زۆر زۆر گرنگەکان کە ئێمە لە کۆرسەکانمانە ئاماژەی پێ دەین دیاریکردنی بوارە ئێ ئەزانی چییە ئێستا ئێستا دڵنیام 100% ئەوانەی کە تا ئێستا کاری ئۆنلاینیان نەکردووە باشە من چۆن بوارێ دیاری بکەم پرسیارێکی زۆر زۆر گرنگە ئەبێ یەکەم شت ئەو بوارە نزیکی لە خۆتەوە هەبێ بۆ نمونە تۆ سیارەت نییە نازانی ئیجارەی سایەقیت نییە کەسێک گەنجێکی تەمەن 17 ساڵ ئاخر تۆ چۆن دێی دەست ئەەکەی بە فرۆشتنی ئەشیای ئۆتۆمبیلی گەورە لەبەروی هاوڕێکەت دەستی پێکردووە لەبەری برادەرەکەت دەستی پێکردو نابێت ئەبێت تۆ یەکەم جار خۆتی تیا ببینیتەوە جا ئەو business ە تا خۆت حەزت لێ بێ تا خۆت بەکاری بێنی، تا خۆت تێیدا بژی، تا خۆت لەگەڵیانا بژی، کاریگەری فرۆشتنەکە زیاترە. بۆ؟ لەبری فرۆشتن بڕیاری هەستە. هەستەکانی ئێمە بڕیار لەسەر فرۆشتنەکان ئەدا. چەنێک هەستت بەرامبەر ئەو بەرهەمە باشتر بێ، فرۆشتنەکەت زۆر باشە. باشترە. دانانی نرخ، ئایا پێویستە نرخ دابندرێت لە کاتی پۆستێکی فرۆشتندا یاخود باشترە کە کەسەکە بێتە direct یان چاتە بۆ بنێرێت؟ ئەمەش کۆمەڵێ بابەتی هەیە. ئەگەر بەرهەمەکەی تۆ لە خوار نرخی بازاڕەوە بوو. بۆ نموونە بەرهەمێکت هێناوە سوور ئەزانی ئەو بەرهەمە لە بازاڕ بە دە هەزارە تۆ بە حەو بە 5000 دەستێکەوە بە 7000 ئەیفرۆشی نرخ دانی. ڕوونە؟ بەڵام ئەگەر بەرهەمەکەی تۆ ئەزانی لە سعری بازاڕ تۆزێک زیاترە باشترە نرخ دانەنێی. باشترە نرخ دانەنێی و ئەگەر بەرهەمەکەت بۆ بۆچی نرخ دانەنێی خەڵک دێ یەکەم جار پرسیاری لێ بکە. زۆر زۆر گرنگە پرسیاری لێ بکەی یانی پرسیار کردن خاڵێکی زۆر زۆر گرنگە ئەڵێ ئەمە ئەڵێ بۆ چیتە بۆ نمونە سەعاتێک ئێستا خەڵک ئەڵێ کاکە من سەعات بۆ چی بە یەکسەر پێی بڵێ سەعاتەکە بۆ چی تێ بیکەیە دەستێ بۆ جلوبەرگێکی ڕەسمیت ئەوێ بۆ دەوامت ئەوێ بۆ بۆنەیەکت ئەوێ بۆ دیاری ئەتەوێ بۆ دیاری عید زەواج ئەتەوێ بۆ دیاری هاوڕێکەت ئەتەوێ بۆ؟ لەبەری کاتێک پرسیاری لێ ئەکەی ئەو کەسە یەکسەر حەز دەکا گرنگی پێ دراوە هەموو کەسێ حەز دەکا گرنگی پێ بدە کە گرنگی پێ درا یارمەتی ئەو کەسە ئەدا بڕیاری کڕینەکە لای تۆ ئاسانتر بێت. باشە چەند کاژمێرێکی دیاریکراومان هەیە بڵێی ڕۆژانە کەسێک بۆ نە کە بزنسێکی هەیە یان ئەیەوێ پەرە بە page ێک بدا ئەوەندە کاتی بۆ تەرخان بکا یان ئەوەتا بە پێی جۆری فرۆشەکە ئەگۆڕێت ئێوە چ ڕێنمایەکیان لێ بە پێی ئەو بزنسەیە بە پێی ئەو شتەیە بە پێی ئەو کارەیە هەم هەر هەر شتێک ئەمە یاسایەکە تۆ کاتی زیاتری پێ بەی تۆ وزەی زیاتری پێ بەی، تۆ کاری کات و وزە و ناخی خۆتی زیاتری پێ بەی، ئەنجامەکەی زووتر وەرەگریتەوە. ئەنجامەکەی زووتر وەرەگریتەوە. خەڵک هاتووە بۆ لای من ئەڵێ مامۆستا وەرزێر من پێنج ساڵە page م داناوە بەڵام فرۆشم نییە. ئێ بەقوربان تۆ بەس بەرواری page ەکەت داناوە. تۆ کاتت پێ نەیاوە. تۆ وزەت پێ نەیاوە. تۆ بیرکردنەوەکانی خۆتت لەسەر ساغ نەکردۆتەوە. تۆ پێت وا نییە ئەم بزنسە خێری تیایە. تۆ پێت وایە ئەڵێی بەخوا من page ێکم داناوە بەڵام بەخوا خێری تیا نابینم بەخوا چاوەڕێی order ناکەم بەخوا ئێک یانی بۆ فرۆشتە بێ بەس پێم بڵێ ئەخر بۆ هۆ بێ بێگومان هات بێ. دەست خۆش بێ. ڕاستە من کۆتا پرسیارم هەیە هەنێک کەس لەوانەیە هەبێت کە page ێکی هەبێت و هەموو ئەم ڕێنمایانەی تۆ جێبەجێ کردبێت بەڵام لە کۆتاییدا لەوانەیە شکست بهێنێت لە بازاڕکردن لە page ەکەی خۆی ئایا هۆکاری سەرکەوتن و شکستهێنانی هەندێک page چیە؟ یەک دوگمە نییە لە بزنسی ئۆنلاینە خەڵک یەکسەر پرسیارم لێکا چۆن سەرکەوتوو بم یەک دوگمە نییە بۆ نموونە پەنجەی پیانی سەرکەوتوو بی یەک دوگمە نییە پرۆسەیەکە. پرۆسەیەکی یەک لە دوای یەکە بۆ نموونە لە ناوی page ەکەت لە cover ی page ەکەت لە ئەوەی کە پێی دەوترێت ژمارە وەڵامی خۆت بۆ ئەو کەسەی کە داوای بەرهەمت لێ ئەکا لە بەرهەمەکەت کاکە جاری وایە هەموو شتێکت perfect ە بەڵام بەرهەمەکەت پێداویستی خەڵک نییە بەرهەمەکەت پێداویستی خەڵک نییە کەواتە چاوەڕێی فرۆش مەکە ئەبێ هەموو پرۆسەکانت پێکەوە بێ ئینجا فرۆش دروسە بێ ئەبێ هەموو پرۆسەکانش پێکەوە بێ یەک تێبینی ئەو کەسانەی کە تازە دەست پێەکەن باشترە بەرهەمێک بێنن کار لەسەر بەرهەمێ بکەن ئەو بەرهەمە پێشتر تا ڕادەیەک ئیشی لەسەر کرابێ. بۆ سەرەتای دەستپێکردنی بزنسی ئۆنلاین پێشنیاز ناکەم بەرهەم یەکسەر لە دەرەوە بێنن، داوای بکەن لە عەلی بابا و لە eBay و لەم ئەمازۆن و ئەمان، لەبری سەرەتایانە پێویستی بەوە نیە تۆ پارەیەکی زۆر سەرف بکەی و پێشنیازیشان بۆ ناکەم بەرهەمێکی زۆر زۆر دوور بێنن لە حەزی خۆیان لە پێداویستی خۆیان بەرهەم بێنن تا ڕادەیەک تا ڕادەیەک نزیکی هەبێ و بەرهەمە بێنن تا ڕادەیەک فرۆشراو بێ. بەس تۆ خاڵێکی جیاوازی تیا بدۆزەرەوە جا لە پێچانەوەی بەرهەمەکا بێ لە شکڵی بەرهەمەکا بێ بۆی فرۆشەکەت بەرەو باشتر بڕوا. زۆر سپاست دەکەین بۆ وەرزێڕ بابەکر ڕاهێنەری بازاڕسازی زۆر سپاس کە لە تەوەرەکەی. زانیاریەکانت بە هیوای سوود بۆ هەموو ئەوانەی کە بینەری تەوەرەکەمان بوون.